جړواو بې توکو شیم څنګه غریبې تا لآمیزی چیای اژداخوا کلای سروی ناوچی گرمیانی گرتوا لبانی مردو در زیلوا روبار کی سپی سرچاوی گرتوا پیدلن اوسپی اوسپی روبارک چیروکو افسانکانی قولای ام پیدشتی لخو گرتوا لنیو گابردو چیای ساده و رقی اژداخوا او کی سپی دیت در پاشان بنیو دلی گرمیان دا شور د بیتوا برو شاری خورماتو خورنوزان د کویت سرچمی اوسپی لسنوری گوندی قوالی دایو او شوین جوانو دل رفینی گرمیان د کویت نیوان ناوچکانی داودو زنگنو گلوه نزیک لگوندکانی قوالیو لکو کوشکو گرمکو هر دو جوالی مازوخو گل لیک جا دکاتوا لسرناوی خورنوزان دو بوچون هیا کل خورنگزان و هاتبه یان لخور نمزانو که هر دوگان آماجن باوی بدری جای سال خور نادات لخور نوزان وگ باز دکرید لدر زمان و خور نوزان سیرانگای میر احمدی میر اسماعیلی زنگ نبوا لسالی هزار و حوستکان و با گشتو سیرانو بسر بردنی کاتی خوشو میوانداری بکاری هنوا خور نوزان ناوکی خور نوزان لدو وشا پیگاتی خور نوزان یعنی خور ناگا پیمه روشه یکی ما شو گویا یار ام ناویش لوکاتو و تراوکا وقتی خوی اما سیرانگای میر احمی زنگ نبو و کوری میر اسماعیل که سیرانگای بو لسال هزار و حوصت کانا رنگ ناوکیش هلو سردمو لبروی دیار سردمی میر احمی زنگ نبو هرچند نیسه ناوچکا ناوچی داوده بلام او کاتا دا صلاتی او میر نشینه زنگ نتاکو او ناوچه هاتیا و دیار ناوکیش هلو برو خور نوزن اینجا لناوشه هورامانیش جگایی که تره به همان شیوانای خور نوزانه و ناوشه هورامانیش باشو گون ما بستکه و یعنی خور ناگا پی و بفعلا نیش یعنی اوی که او ناوشه بینی بیتو امانه هرچند دا استاکه او دارو شتانه که سردمی خوی بوی ایسه نیماوه بلام او شوانه که اروی تناوه مدویه که او هینیه که او خور ها ناگا پی خور نوزن یعنی خور وزنی پی ناگا خور ناگا پی خور نوزن تقریبا جاری املو لیه که ایساکه امتیاین بوی پی الان خور نوزن یعنی خور نابینید رنگ بو یک دو شیواز گره بیتو خور نگزن یعنی خور نای گزید خور نمزن و تقریبا هر وقت کچون بلی یعنی لسردم یکا خور نزن یعنی خور نای بینی بس سیبره لیو زیاد ناوکه هاتوه خور نوزان د کویت ناوراستی گرمیانه و شوین جغرافیکی کل کرکوگو قادر کرمو دوس خورماتو کفریو رزگاریو کلار و نزیکا لگل نزیکی لگوندکانی او ناوچانه بو تا شوینه کی گشتیاریو خلکی بو حوانو بسر بردنی کاتکانیان روی لیدکن ام شوینه چی وک شوینه که سر تپای دل میداگیر کردو و کشوینه که گشتیاری زایدن کمال بیروری تال و خوشی اوکاتی مناری ما و عملی اکا جار نجاریک فرینی خیال بمینه تو بو امشوینه گشتیاری استا زور جار لگل منالکانی خو ما باسی رابردو اکین الان تخواباو بر رو جنامان بی با قوالی و خورنوزان اونده باسی یکی بخوشی بو روژک نامان بیتو امشوی نخوش و دلگیره کردوسان ببینید که ایما لشوی نگشتیاری کانی کردوسان اتو مار کراوا شوی نجغرافی یکی هوکار یک بو که ببیت شوی نی حوانوی پیشمرگا بلام زور بداخوا امرو او پیشمرگانا زور یان کار بدستن زور یان روشگار سخت و تالکانی خویان لیره بسر بردو لم خورنوزان و لسازگاری ام آوا
چند ساعتی که خوشیم بر دسر بالام بداخو امرو ایران بیر نماوا لدی کوش کوا کبناری گلا با چند دقیق اطوانی بیت امشونا که او که اتبم چند دقیق ری دروس کردنا ام خور نوزانا ابو یک یک لشونا هر گشتیارکان چون کم اما ناو راستی گرمیانا گرمیانی داماو هیچ شونه که گشتیارینی دبی لدوس خورماتو و برابو احمداوا و برابو سرتکی بمو بس خور نوزان دل رفیانی و دل گیریکی بگره زور خوشتره لسرتکی بمو که امرو خلق لسرتکی بمو من لمانگی حوتم لست خور نوزانم زور با آسای او آوسازگاره و او فین کی شونه یا او دل رفیانی و ازانم ایسال ناو جوری که زور سردو خوشم ما لشوالی رزگاری و بگشت مالاتین لیم جگه تقیبا شوابین ساعتی سرحد ورگریم بزادین نر رگابانه بو نگشتاروک جارم و ابو لیناو رگاگان خدمت گزاری تیانه ما براسی خورنوزان آوی کی سازگاری هيا کمروف لگرمی هاوین دا دلی پیدا کریتا و تریو ترشو هنجیرو هنارو برزاو نعناو پونه هيا که با چندین نخوشی وکو درمان بکردین بلام ورده ورده با هوی خدمت نکردنو وشک سالیه و اوانیش هر درونو آور لدوای خویان نادنو وقبلن خریک سردمی ایمه بسرده چه بداخوا راو کردنو فراموش کردنی او ناوچهو آور لین دانوی گشتیارانی بیزار کردوا اوان داوا کارن حکومتی هرم خورنوزان بکات شوینه کی گشتیاری وها کلبری شوینه دورکان هموان سردانی اوی بکن بروا بکن لحمو گرمیانا لسرچاوی آوسپی و حتا بگیتا اوی من بزانم تاب خوار گرمک آوتیت ایتل اولا نایا پلوری پیلی آونی بیخوا پیلی آونیا من لدیگه خو ما ځان مده ته کن کول یکه دبا ملحمه خانه بیانان تیله سکولګه اسک او خو ما به حکم نه تو چوار چوا کور حب بر بګریبو نختی او بیوت هپلو رګه مال میخوان امرود درسانه درسان وای که ممنوع راو لحمو دول دکانو لحمو شورګه ساشمتی فشکتی ګمریک یکن تی د بازار او وسیار حدی من تافرد بو سیمن او بازار بلا من دشت عملو آ. ای تو فشکه ای تیرید بازارو. تبرکه خوی تیریدین. ای باش الان بازار ای فوش نایگری. هانا بازار آسایش حکمت در ثانیه. بو نایگری بو کابلیه که ساشمی و دشت بیتو دشت ایگری. ای تو خود ای تیری گمری که که. خود هانا بازار ای فوشی. بلا من دشت عملو آ که. اما نزم وکش شیا. خیلی که کن خیلی که بسیر روشناکا. جسی کن بسیر روشناکا. الین آونی بابا بر من بگر حمو کرسان ده با خو با خات حت تو زگه ماش نمینه یم حتا ایساکا لا خان یک صدما این معنی یک جسر معنی لو رو حتا بچ دو خماتو یک جستی لا بنغری پیژن وارانی جور او دو انا معنی نه لا کوشک معنی نه لا خان خوار معنی نه لا با وکری معنی نه لا رمای معنی لا لا اما تخی خور روزان هی معنی و قوالی و هیچ معنی یک جسی یک معنی یک از انسان سیاری بگات او برو ای باب حکم ناتو ان جسی یک اج جسی دلیلش بو او یعنی بلگیش بو او کوا او ناوچه یک بو وقت خو سیرانگا بو است کومل بلین داری تیای روکی تیای داری ترشی تیای داری تری تیای داری هنجری تیای داری خرمای تیای بلام هو یو کس 300 سال 400 سال یک بسریا چو زیاتریش او دریتیش بو پشماوی درکان موادیار او درانیشه در یک نیل که سروشتی روابیتون و امانه در خلکان یک ناشتویتی و لشونه که شویسیش پشماوی قلایه که هات یا قلیه که هات یا در او قلب و حدسیت با باشد باشون سردمی میرحمه زنگ نیه علیه یکی لشایر کنگانی زنگ نه نای القاسبگه لنوی میر سمایلی زنگ نیه الی پاش صد سالگ یعنی که من الان پاش صد سالگ دو روحانی اماره کی زنگ نه اماره میرحمه زنگ نه اماره زنگ نه نامینید رواد او شونه ابینه شعری گل سری دانه طبعا شعری که زور دیگه جل کتاب کی میجو عشرتی زنگ نه وی ماوسا عبدالرحمن زنگ نه نوسیاتی سالی هشتا بلاو بوتوا لو را باسی او شعری که او شعری القاز بگ و لام میجو ادبی کردی شاع مجری پیکر او شاعری که من الان القاز بگی زنگ نه او زبونی جا لو رش عليك هي من لو وقتي خويا لحضوري جنابي امام جلال شام شعلم خوين دوكا وتما ما تابو يا كوا وقتي خويا زغني تابوا جا لو را عليت هام سران رويك هام سران رويك روي تش تقدير تش دوران رويك
غارێک دیم چپای دامان کۆیە جێگەی بەگلەران خوسروان خۆیەک غارچی بەیوانەی کەلەی کۆی قاب شەوق و شەنیفە و شەوق مەدەن گەزاف ئیسم معروفش خۆرنەوەزانن جێگا و منزڵ زەگنەزوانن ئەحمەد بەگناوێ چەنەمەی ئەچەنەوەی ئەلقاز حەیفە چەنیکەس ئەو بکەریوە باس شعرەکە درێژە یانی ئەمە وەکو ئەوەی کە بڵێن تاپۆی ڕەشی قاقانەیە کە وەختی خۆی ئەحمەدبەی زەگنە لەو ناوچەیە ژیانی بەسەر بردووە وە سەیرانگایشی بووە داوود پاشا لە کاتی مەمالیکا لە کاتی دەوڵەتی عوسمانیە دا ئیمارەی زەگنەشە لەو فترەیا بووە میرنشینی زەگنە داوود بەگ کەوالی بەغا بووە ئەلمەمالیک لەو کتێبگا من بەرچاوم کەوتێ ئەلمەمالیک بەداخۆ نای نووسەرەکەی کێ سەلمان نازانم چییە لەبیرم چووە ئاماژە بۆەوەکە کە ینی چووە بۆ لای میر ئەحمەی زەگنە ماوەی مانگێک لە خۆرنەوەزانە ماونەتە لە وەرزی هاوینا بووە و باسی چۆنیەتی میواندارەکەی کردووە کە مانگێک لەوێ بووە ینی جێگایەک بووە لە وەختی خۆیان هاوینە هەواری ئەو میر ئەحمەی زەگنە و میرسمایلی زەگنە بوونە ئەمە دیارە حکوومەتە یەک لە دوایەکەەکان ئمە هەمومان ئەزانین ئەوانەی کەمە بە هەموو یانەوانەوە کە کوردستانیان تێکداوە ناو بایەخیان بە کوردستانەکەدا لە سەبارەت بە ئەوەی کە خۆرنەوەزان ئێمە لە وەختی خۆیان لە 25 دوانزەی 2005 چوینە وەکو کۆمەڵێک خەڵک چوینە لای جەنابی مامجەلال بڕیاری ئەوەی پێدرا بڕیار ئەوە درا خۆرنەوەزان بکرێتە شوێنێکی گەشتیاری چوینە بەغا زۆر هەوڵماندا گەیشتە ئەوەی کەوا ڕەزامەندی لەسەر بکرێتوەمانە تەنانەت من خۆم ئیسا هەندێک لەو شتانیش مەلا ماوە چیمانە لای دکتۆر لەتیف ڕەشی دەوکاتە وەزیری موارد مای عراق بوو ئەوی هاوکار بوو لە گەڵمانە و ڕەزامەندی لەسەرەوە دریا کە بێدیترەوە بوو ئەو پرۆژەیە تێک شو و هەوڵیشمان هەردا ئەوەی سە بەنداوێکی بۆ دروستکرا لەگەڵ ئەو بەنداویش ئێستیشە لە وەزارەتی شارەوانی و گەشت و گوزار وابزانام دیزایانی ئەو سەیران گایە و ئەو شتانە لەوێ مەوجودە تاوەکو ئێستاکەوە هەندێک بەششی لە لای من ماوە بەڵام ئەم وەزعەکە هاتە سەرای من خۆم خودی خۆم چەند شوێنێکم کردمانە چاوەڕێ ئەومانە کرد کەوا بەنداوەکە تەواو بێ ئۆتۆماتیکیان بەنداوەکە تەوا بێ جادەیەکیش لەولاوە بۆ هاتیە بەڵام بەهۆی ئەم قەیرانی دارایی و ئەمانەوە ئەو جادەیە وەساوە و بڕیاری وەهایشە بوو لەیلاوە ئێمە دیزاینمان بۆی کردووە کە جادەیەکی تر لە ئەم جادەی ئۆمەربلووە تاوەکو ئەڕاتە ئەوێ جادەیەکی بۆ بکرێ و وە دوای ئەوە کە جادەی بڕوا بە حتممە حقیقەت دەبێتە شوێنێکی سەیران خۆرنەوەزان تەنها شوێنی گەشتیاری و بەسەربردنی ساتە خۆشەکان نییە بەڵکو بازکردن لە شۆڕشەکانی کورد و ڕۆڵی پێشمەرگە و ڕوبەڕووبوونەوەی بەعز بەبێ بازکردن لە ڕۆڵ و کاریگەری سەختی خۆرنەوەزان ناتەواوە خۆرنەوەزان بەقەت باڵای سەرکەشی خۆی نهێنی و حەسرەتی ڕۆژە پڕ ئازارەکانی حەشارداوە و ڕەنگە ئەو ئاوەسازگارەی لێوەی دێتە خوارێ فرمێسکی ئەو بێت بۆ قوربانیەکانی و ئەو ڕۆژانەی ئەنفال دای بڕی لە گوندنشینەکانی ئەم خۆرنەوەزان لە حودودی ئێمە لە حودودیەکە ئێمە لە سەر بابڵێن تاپۆ و حیسەی بابڵێن دێ لەسەر دیەکەی ئێمەیە ئەم خۆرنەوەزانە ئەوەی من بەبیرم بێت تقریبەن لە بیرەوەری خۆم بە لە بیرەوەری منیش بابڵم بر منال بمە مەقەڕاتی حزبی شووی لە ئەلم خۆرنەوەزانە لە ئەلم پێچێک ئەوە گەڕێتەوە پێڵێن قلا گاورین قلا گاورین مەقەری حزبی شووی عێراقی بۆ کاتە لە بەغا ئەتەندرۆن لە بەسرە لە کەرکووک لە دوز لە کەفری لە شارەکانی خواروش شوویەکان ئەو کاتە و سەردەما ڕژێم بە دوان کەوتەوە بگرێ و عیدامیکە و دەستکەوتۆ دوای هەوڕەکان هاتن لێرە مەقەڕاتیان کردێتەوە تەنان لە ئەلم جێگایە لەم خۆرنەوەزانە بەگو گوتم لە قلاگاورین لە ژوورمانەوە کۆنگری حزبە مەسو هاورێ قیادیان هەڵبژاردو بۆ حزب یعنی جێی نەک هەرجێی شوویەکان بووە ئەتام بێم جێی شۆڕشیەکە لە دوایەکان بووە ئەلێ جارێکیان مەقەرێکی حزب لەمە مەقەر لەرە بۆ نازم شەست و چەندەوە بەتاکی ناتوانم شەست ئەوەنە بەڵام شەست وەبان بووە جێش فرسان هاتنە وجمیانکە لە بناگرەوە بەرەوە ئەیرە هاتنە ئەلە وبار ئەو زەوی مافەرەجە فەرج بێتی پێژن نەماخوا ئافریکا ئەو زەوی ئەوە سەر و ملایەت نەخواارۆ شێق ئەتا و جەبار مامەتەم لا ەمەیسە جەبار ماوە لێ جەمایتلا نەماون کاکەم خەفور مامفرود بەڕەحمت بێت عادی کاک ئاسی عادیل ماوە ئەمانە ئەلەو شانە شارە گیانگەی لەو جێشە ئەوە تاریخی کۆن بۆ شەستەکان بۆ ئەو شارانە کرد ئەم ناوچەیە بەڕاستی لە سەردەمەکانی ڕژەمەیەک لە دوایەکەکانە ئەو کەسانی کە بۆ
قتل عام کردنی ملتی کرد که جیشی اندروز کرده و کمرشتی اندروز کرده و وکو ملت وکو خلکی گرمیان ام نوچانه و هیز سیاسی کانش سودی باشین لیبینیه لحیز سیاسی کان بارگای حزبی شوعی لیره بوا لکا لشستکان کنفرانسات یعنی لما انتقیه بستوها بارگاین هبو لما نوچه و شورشی ایلول خلق زور سودی لیبینی و لشورشی نوش همو لاینا کان سودی لما نوچه بینی و لکاتی که اگر جیش و جاش درچو بید بوم نوچه خلق سودی لیبینی و بو حشردانی خوی بو اوی لیراکا ببیت جگایک بو پاراستنی خلق ولا سردمی انفال بدناوکی رجیمی بعسا ام ناوچه بو جگای خلقی کی زور لخلقی داودو او شوانانی که باس من کرد که هاتن بلام جگای داخا بهوی او جیش زبلاحی رجیمی بعض که جیشی شری نیو دولتی بو شری دولتی ایران بو که هموی روی کرده ام ناوچه و که انفال رشکه دستی پی کرد بو ام ناوچه با تیاره و با پیاده و با هموشتی که هاتن لمن خور نوازانه و خلقیان لیه گرتو با تیاره بردیان بو دوست خورماتو بردیان بو شونکان و با راپیه چی زندارکانیان کرد ام خونوزانه پال پشتی هر سیده کش بوا خواری بوا دارتوی بوا او باریک بوا صوفی رضا بوا کانی قادر بوا لبر او خلق هارو بو پیژ مګه بو هاته بون خونه وزانه یعنی نیمروان همو شوانه کان خلق که هات به خوشی بو چما یعنی وای خاون اجال او خاون ران او خاون بویسان همو کو ابو لم چما گشتمن پیکو گشتیار معنی کرد هم جا اوای بروجو بو آیا یکی باوګ می خو افیکا الم شونه درو گن میګه دوای وه اسراحت لم خونه وزانه کد اروین دوباره درو یک لم غنا کوملکس یعنی وګ مام خار وک حاج علی وک امانه درو یان دوای او اچون دوباره هم بود رو یعنی امشونه امن سرد و خوش بود بس اوگه بده خواه کمی کمی کردو بود.